سلطان لبیت فرمون لگل گشت هوالکان لکردستان پریسوا. سرطاش سرده. حکومتی هرم نرخی درمان لهمو کردستان یک دخات. پارتی لبارک شانوی لپرلمانی عراق پیامیگ بلاو دکاتوا. ایران سرجم دروازه سنور یکانی بروی عراق دا دادخات. خوب شاندان لبغداد دست پیدکاتوا. دوای مراسیمی عاشورا شر لعراق دست پیدکاتوا. حکومتی هرم نرخی درمان لهمو کردستان یک دخات. حکومتی هرمی کردستان چاک سازی لپروسی دابین کردنی درمان دخات باری جبه جه کردنو. با یکمین جار نرخی درمان لهمو کردستان دا یک دخرید. جوتیار عادل گوته بیجی حکومتی هرمی کردستان رای دا گینید. با یکمین جار لازموی حکمرانی هرمی کردستان دا نرخی درمان یک دخریتو. با کوالیتی و ستانداردی جیهانی دخریت بازارکانی هرمی کردستان. هروها ام پروسیا هاو شوی ولاتانی پیشکوتو برای و دچیتو. لمنزی کاندا کالای دی کشب و شویا ریگ دخریت. پارتی لبارک شانوی لپرلمانی عراق پیامیگ بلاو دکاتوا. محمود محمد و تبیجی پارتی دموکراتی کردستان لپیامیگ دا لباری داواکاری روتی صدر بوک شانوی پارتی سنکان لانجومنی نوینرانی عراق ظلیت. بفرمی باستی او بابتا نکراوا. دبید بدانشتنو کوبونوا بریار لسر او پرسانا بدرید. پیویستا کشکان چار سر بکرینو حکومت پیگ بهندرید. هروها و تبیجی پارتی ظلیت پارتی لارینیا اگر حلب جاردن دوباره بکرید. بەڵام پێویستە بەڵێن بدەن کە ئەنجامی هەڵبژاردنی نوێ قبوڵ بکەن. ئێران سەرجەم دەروازە سنوریەکانی بەڕووی عێراقدا دادەخات. کۆماری ئیسلامی ئێران بەهۆی ترس لە سەلامەتی سەردانیکەرانی چلەی ئیمام حوسێن سەرجەم دەروازە سنوریەکانی بەڕووی عێراقدا دادەخات. مەجید میر ئەحمەد سەرۆکی لیژنەی چلەی ئیمام حوسێن لە ئێران گوتی لە دوای ئەوەی چاودێری دۆخی ئەمنی عێراق و ڕێژەی بەشداربوون لە مەراسیمی چلەی ئیمام حوسێن و قەرەباڵغی ناوچەکانی عێراق بە شێوەیەکی کاتی دەروازە سنوریەکان لەگەڵ عێراق دادەخێت. ساڵانە هەزاران هاوڵاتی ئێرانی بە مەبەستی بەشداریکردن لە مەراسیمی چلەی ماتەمینی ئیمام حوسێن ڕوو لە عێراق دەکەن. خۆب شاندان لە بەغداد دەست پێدەکاتەوە. خوب شاندن لبغداد دست پیدا کاته و داوی هلو شاندنوی انجومنی نوینرانی عراق و انجام دانی گورانکاری لولاد زاده کن. دوی اوی تشرینه کن خوب شاندنیان انجام دا جماری گنج لرخ راوکان خوب شاندنیان برو بالخانی انجومنی بالای دادوری و دادگای فیدرالی رگ دخنو. داوی هلو شاندنوی انجومنی نوینرانی عراق دکن. هروها دجی او دوخ سیاسی عراق و داوی گورانکاری دکن. بەپێی راپۆرتێکی پەیمانگەی ئەمریکی دوای مەراسیمی عاشورا شەڕ لە عێراق دەست پێدەکاتەوە. پەیمانگەی ئەمریکی بۆ کاروباری ڕۆژهەڵاتی ناوەڕاست راپۆرتێکدا دەڵێت لە دوای کۆتایی هاتنی مەراسیمی چلەی ئیمام حوسێن بە ئەگەری زۆرەوە جەنگی ئەهلی لە عێراق هەڵدەگیرسێت. ئەمەش دوای ئەوە دێت کە چەند هەفتەیەک پێش ئێستا عێراق کەوتە نێو شەڕی لایەنە شیعەکان و دواتر بەهۆی هاتنە سەرخەتی موقتەدا سەدر شەڕەکە کۆتایی هات. لە کوردستان پرێسەوە هەواڵەکانم پێشکەشکردن هەر شادمان.